لەگەڵ هاتنی بەهار دەشت و دەر جوانیەکی بێوێنە دەبەخشن و شاخ و کوێستانەکان بە گوڵ و جیای هەمەڕەنگ دەڕازێنەوە. جوانی بەهار و کەشەخۆشەکەی وا دەکات لەگەڵ یەکەم ڕۆژی سەری ساڵی کوردی و بەهار هاوڵاتیان بە گەورە و بچووکەوە ڕوو لە دەشت و دەربکەن و لە دەوری یەک کۆ ببنەوە. هەر بەم بۆنێشەوە بە هەزاران هاوڵاتی ڕوویان لە سەیرانگای شێخ توراب لە دەشتی هەریر کرد. ئەمە لە هەریرەوە ڕاهاتوین لەگەڵ خێزانەکە پێکەوە هاتوین بۆ سەفرە ڕۆژی سەری ساری کوردی و پیرۆزبایی لە گەلی کورد و برا پێشمەرگەکانمان دەکەین بە تایبەتی. وەڵا بڕاتینە سەفرێ بۆ لە هەریر هاتینە معنی بۆ جۆکی خۆش و جۆکەی بگۆڕین و وڵا وەرزێکی زۆر زۆر خۆشە و جۆکی خۆشە و کوردی نییە و هەموو ڕۆژێکی بەهاری خۆش. دیارە وەرزی بەهار بەهۆی جوانی کەش و هەوا و دەشت و دەرەکان وەرزێکی جوانە. ئەمەش وای کردووە کە ئێمەی هاوڵاتی لەم وەرزەدا بۆ گۆڕینی کەش و هەوا و بەسەربردنێکی کاتێکی خۆش لەگەڵ خزم و دۆستان سەردانی سەیرانگاکان بکەین و ئەو جوانیانی کە خوای گەورە بۆ مرۆڤەکانی فەراهەم کردووە بیان بینین. و جوانی بەهار بەخششێکی خواییە و دوای زستانێکی سارد ژیانەوە و جوانیەکی بێوێنە بە سروش دەبەخشێت. بۆیە پاکڕاگرتنی ئەرچی سەرشانی هەموو هاوڵاتیانە. پێویستە ئەو ئینسانە ئەو هاوڵاتیە ئەو شوێنەوە ئەو جێگایی کەوا لێدا ئەنیشی نان لێ دەخوا پێویستە پاک و خاوینی پارێزی چونکە حەدیثێکی پێغمبەرمان هەیە صلی الله عليه وسلم پێغمبەر دەفەرمێ تەنەظەفوا فإن الإسلام نظيف. ئێوە پاک بێن چونکە لەبەرەوەی کە ئیسلام پاک و خاوینە. مالەکەلەک هاتینە و سەیرانگەیل و کەی خۆشی و گێژ نەکردن و دەمینینەوەی هەتا شوێژ دەخۆین نانی مەغریبێش دەخۆین هەنگی دەگەڕێنەوە. وڵا برنجە و تاشریفە و حازرێنی و ڕانەیە و هاوڵاتیانی هەرێمی کوردستان داواکارن لە پێناو بەرژەوەندی هاوڵاتیان لایەنە سیاسیەکان بگەنە ڕێککەوتن و حکوومەت پێک بێنن. یەک داواکاری من لەوانە سیاسیەکان هەیە هیوادارم یەک بگرن کوردستان بە یەکگرتنی گۆ سەر دەکەوێت بەڵام ئەگەر یەک نەگرن کوردستان یعنی هەر بامانجەکانی ناگاتن بە یەکگرتنی گۆ کورد سەر دەکەوێت. ملەتی کورد زۆر نەهامەتی چێشتووە هیوادارم هەموو کەس هەموو پێکەوە لە دابنیشن بە گفتوگۆ ئیشی خوان چارەسەر بکەن بۆ ملەتەکەیان و لە سەرتاسەری جیهان وەرزی بەهار بۆ ئاو و هەوا و دیمەنی جوانی گرنگی تایبەتی هەیە و بە جوانترین وەرزی ساڵدا دەنرێت کە تیایدا دەشت و دەردەڕازێتەوە و چۆلەکە و باڵندەکان بە ئاسمان دەسوڕێنەوە و بە سەدان ئاواز دەخوێنن. بەهار هات و بەجارێ دەشت و چیمەن سەوز و ڕازاوە بوون بۆ خزمەتی مرۆڤەکان. دوای زستانێکی سارد بەهار هات و خوای پەروەردگار ژیانەوەی بە سروش بەخشی. ئازادۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام سەیرانگای شێخ توراب لە دەشتی هەریر.